نرخەکان لەجێی خۆیدایە. حکومەتیش بانگەشە بەدابەزینیەوە دەکات. حکومەتی کاربەڕەکەر بۆ بانگەشەی هەڵبژاردن بڕیاری لابردنی باجی سەر بەشێک لە پێداویستەکانی داوە لە سۆراخی ئێنارتی بۆمان دەرکەوت تەنیا زارەکین و ناچنە بواری جێبەجێکردنەوە. یەکێک لەو بەڵێنانە کەمکردنەوەی ڕێژەی لە سەدا پەنجای باجی گومرگی سەر هاوردەکردنی ئاژەڵ بوو کە بەوتەی بەرپرسانی دەسەڵات گۆشت نرخەکەی لە نێوان 16,000 تا 18,000 دینارە، بەڵام گۆشت فرۆشەکان دەڵێن یەک کیلۆ گۆشتی سوور 24,000 و دا نەبەزیوە. حیوانیە گاگا ئێستا ئاوا خەڵک ورژاڵە لە سەدا پەنجا یخوار حیوان نیە گاگا هەزار شدیە با دەست لەسەر وشتان هەڵگرت باشتەکان هەرزان کیلۆ حیوانم ڕە بە حەوت وەسڵە بووە لە هەولێر لێرە بە هەشت و سەڵ دوو سەڵە فرۆشە حیوانی سووری و حیوانی سووری یان نەبێ یەکسەر حیوان نایە لە یەک وڵات هاوکات حکومەتی کاربەڕەکە ڕایان گەیاند مۆڵەتی هاوردەکردنی بەنزینیان داوەتە بازرگانان و نرخی هەر لیترێک بەنزین 40-50 دینار دابەزیوە و چاوەڕوانی دابەزینی زیاتر دەکرێت بەڵام نرخەکان لەجێی خۆیدایە و دا نەبەزیوە دوایین جار کە نرخی بەنزین بەرز بوویەوە نرخی لیترێک نۆرمال بووە 925 دینار و محەسەنیش 1125 دینار دوای هەفتەیەک لەو بڕیارە نرخەکە هەر هەمان نرخە و دابەزینی بەخۆیەوە نەبینیوە ئەڵێم بەحساب ئەرزانی کەنەوەکەتییاەوە خۆی وایە جا کە بەرزە بێتەوە نێ بۆ نمونە لە 1950 خێراچێ بۆ 925000 هەر لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردن جارێکی تر پارتی و یەکێتی باسی دابەشکردنی نەوتی سپی دەکەن بەسەر هاوڵاتیاندا کە هەمان نرخی پێشترە بەسەر و 100,000 دینار و نزیک لە نرخی بازار بە ئارزو خوێنی فرۆشن کاک ئەوەی بن بۆ ئێرانیە بن نیوەی ڕاستیان بە نیوە قیمەتە دەنیێ بە خەڵکەکەی خۆی نادا بە خەڵکەکەی خۆیانی ناوە حکومەتی کاربەڕەکەر هەر لەگەڵ نزیکبوونەوە لە هەڵبژاردن دەست بە بەڵێن دەکات لە بەرژەوەندی پارتی و یەکەتی کە بۆ ماوەی مانگێک بەڵێن دەدات کەچی 4-5 ساڵ پێچەوانەی بەڵێنەکان نرخەکان بەردەوام ڕوو لە بەرزی دەکات کارزان تارەق نارتی سلێمانی